ئای میللەتێکی خراپین، لەگەڵ یەکدی دڵڕەقین. ئای میللەتێکی خراپین، لەگەڵ یەکدی دڵڕەقین، هەموو دوژمنی یەکین بە ڕوح و گیان و یەقین. بۆیە دڵمان خۆش نییە، دایمەن مات و قەلەقین. خۆ بە خۆی لەگەڵ یەک خەریکی شەڕە شەقین، بەرامبەر بە یەکتری لە دڵ دەگرین کۆنەقین. بۆ شکاندنی یەکدی هەموومان پڕ مەرەقین، هەموومان وا دەزانین ڕاستگۆینە و لەسەر حەقین. وا تالبی ڕاستگۆی و شتی جوان و نەستەقین، لە هەموو شتێ فاشلین، کوانێ لە چی مۆفەقین. تا ماوین پێش ناکەوین، دەبێ هەروا بچەقین. هەر چاومان لەسەر یەکە، بە خەمی یەکدی تەقین. بۆ ئەیوب ساڵەیە دەیڵێم بە ڕوح و یەقین، بۆ کاک ئەیوب ساڵەیە دەیڵێم بە ڕوح و یەقین. ئای دڵتەنگ و پەرێشانم، بەشم کزی و ماتیەو. ئای دڵتەنگ و پەرێشانم، بەشم کزی و ماتیە. لا هەموو کەس بەدوورم، ڕقم لە دۆستاتیە. لە سایەی دۆستەکانمم هەرچیم بەسەر هاتیە. دۆستایەتی ئێستاکە بەس بۆ مەسلەحاتیە، هیچی هەتا سەر نییە، ماوە ماوە و کاتیە. هەرچی دۆستاتیش دەکا بۆ پارە و داهاتیە. کوا زەمانەی پیاوەتی و هاتوچۆ و خزماتیە؟ ئەوڕۆ زەمانە وایە عەرزی عەزەلاتیە. سێ بەشی گەنجی ئەوڕۆ سەرسەری و شەلاتیە. یەک عەزی لە بیێم و دەمانچەی کڕواتیە. ئەوی دی قومارچیە و فێری کلەعواتیە. شەوان لە تا سبیانێ لە لای جەماعاتیە. یەکێ لە دوای کچانە حەزی لە عەشقاتیە. یەکێ دیکە لە لایڤی خەریکی عزباتیە. جنێو دەدا بە موبە و دەڵێ دیموکراتیە. یەکێ دایە عولاتە خەریکی خۆڕیاتیە. یەک قەشمەری تیکتۆک و مەزەی سناپ چاتیە. بۆ ئەیوب ساڵەی با نەڵێ لێم خاتیە. ڕێباز خەلیفانی ئەو بەندەی خەڵاتیە. بۆ کاک خۆشناو یۆنانی دونیا بە ئاواتیە. سامانی میرانی دۆستی ئینزیباتیە. بۆ کاک سامان میرانی چاوی ئینزیباتیە. ئای کێ وەک من پەرێشانەوە حەز بە غەمباری دەکەم. ئای کێ وەک من پەرێشانە و هەست بە غەمباری دەکا، بە نەفرەت بی زەمانە و بە هەستم یاری دەکا. لەگەڵ منی غەریبدا دایمەن ئینکاری دەکا، خۆزگەم بەوەی کە دەمرێ خودا ڕزگاری دەکا. لەو هەموو دەرد و ژانەی خودا قوتاری دەکا. سێ بەشی خەڵکی ئێرە هەست بە بێزاری دەکا. یەکێ سەری هەڵدەگرێ ڕووی لە نادیاری دەکا. یەکێ مات و زەبوونە، یەکێ لاساری دەکا. یەکێ لە ژیان غەریبە، یەکێ زۆرداری دەکا. یەکێ نان نییە بیخوا و یەکێ قوماری دەکا. یەک موحتاجی دەرمانێ و یەکێ دینداری دەکا. یەک بەچە بازی دەکا و یەکێ دڵداری دەکا. یەکێ زەندی و زۆرزانە، یەکێ غەداری دەکا. یەکێ بابی مەلاکە و یەک کرێکاری دەکا. بۆ ئەو ساڵەیە نەڵێ ئینکاری دەکا. پایەدار بێ کاک ئەیوب هەست بە غەمباری دەکا. بۆ خاڵە ئەیوبیە هەست بە غەمباری دەکا. ئای یاوەر دەکەم خودایە و پاشای کەون و کاینات، بە دڵ عەز دەکەم بمرم لەو ژینەی بمدای نەجات. ئەوەی من چاوەڕێی بووم هەر نات و هەر نات. دەزانم بەختم نییە ڕۆژێک دەڕۆم بە قەبات زۆر بێزارم لەو ژینەی کەس نییە لێم تێبگات خۆشی لێرە نەمایە یەک دەقیقە و یەک سات دۆستایەتی ئێستاکە هەمووی بوویتە مەسلات خەڵکی تایشیان پێدیت دەبن بە پشت و پەنات دەبن بە خزم و کەست دەبن بە باب و برات بەخوایشیان پێت نەبی هیچ کەس ناکا مەرعەبات چی ڕاستی بێ نمایە هەمووی بوویتە کلاوات هێندەم خراپە دیوە بە کەس ناکەم قەناعەت ئەو خەڵکە چیان دەوێ لای منی بێ دەسەڵات خوایە کەی نەجات دەبم لای خەم و دەرد و ئافات ئەمن لێیا تیمەوە ئەوەی خەڵکی بۆی دەڕوات خۆزگە دەخوازم بەوەی دەخەوی بە ئیسرات ژیان بە خۆشی خۆشە بە کەیف و بە تەبیات تاکە ژوورێکم بەسە بۆچی مەڤێ لای flat؟ بۆ ساڵەیە لێم کەوی دەرد و بەڵات برای هیوا کەرکوکیا خۆشی دەوێ ئینزیبات سامانی میرانی ئەو سڵاوەی پێ بگات بۆ کاک سیروان کەرکوکی دەیڵێم بە نەشەی قەپات مەڕوان خاکی لێرەیە کارەساتە کارەسات بۆ سەرکەوت گەنجۆیە لە یادی ناکەم ئیسکات خۆشناوی یۆنانی بەختەوەر بێ لە حەیات خوایە ڕێباز سورچی دووربی لە خەم و ئافات خوایە ڕێباز سورچی دووربی لە خەم و ئافات. ئای عەز دەکەم سەر نیەمەوە جێ بێڵم ئەو دنیایەی. ئای عەز دەکەم سەر نێمەوە جێ بێڵم ئەو دنیایەی بەبێ کەسی دەناڵێ سەیری ئەو دڵە تەنیایەی ڕۆژ بە ڕۆژ دەتوێمەوە لە تاو ئەو بێوەفایەی ڕۆیشت و بەجێهێشتم دێوانە بووم لە سایەی زاڵم بەزەیی نایێ بەو دڵە بێنەوایەی دڵدارم خۆشەویستم بۆ لەگەڵ من ڕانایەی من لەو خەم و حەسرەتەی تۆ لەو کەیف و سەفایەی ئەمن لەو هەموو ژانەی تۆ لەو بەزم و ئاڵایەی ناترسی ئاه و ناڵەم بگاتە لای ئەو خوایەی خێر و خۆشی نەبینی لە بۆ هەتا هەتایەی ساقیا ماندەوەرە ئەخر بوونە عەینایەی بۆم پڕکە کاسەی دەستم وا دەمرم لەو ڕێگایەی هیچ شتێ ناکا چارەی ئەو دڵە بێ هیوایەی نەفرەت دەکەم لە خۆم و لەو ژینە بێ مانایەی بۆ ئەیوب ساڵەیە دڵخۆش بێ لەو دنیایەی ڕێباز خەلیفانی بۆ مسێوەر و سایەی لەگەڵ خۆشناو یۆنانی سڵاو لەو کوڕە ئازایەی بۆ سەرکەوت گەنجۆیە وا دەیڵێم بەو هەوایەی سیروانی کەرکوکی دانیشتە لەو پەنایەی بۆ کاک سامان میرانی سەد سڵاو لەو ئاغایەی لە خۆشی ئەو مەڕوانەی لێی دە بە جۆزە و نایەی. ئای یار و داد بە ماڵم سەختە دەردی بێ نازی ساقی وەرم بۆن تێکا بە یادی چاوی بەعزی قەت ناگەی بەو خۆشیەی ئاواتی پێ دەخوازی زۆر کەس هەن لێم دەپرسن بۆچی هێندە ناڕازی حەز دەکەم سەر نێمەوە بمرم بەسەر فرازی حەز دەکەم خۆم ببینم با زەلیلی و لاوازی تا مازیاخی مابێ لەعنادا لە ڕێبازی یەشێ لە ژیانی ئاخی بێ قەت ناگا بە مرازی باوەڕ ناکەم کەس لێرە بگاتە ڕاز و نیازی خۆش بە حاڵی ئەو کەسەی دەمری و نەبێ دەربازی هەتا ئێرەمان هێنا بە غەمباری و ناسازی دنیا مەرگ و مردنە دەمرین بەبێ جیاوازی سەربەرزی ژیان کردن دەبتە مایەی شانازی بۆ ئەو ساڵەیە بژی بە سەرفرازی لە ئاسمانی فەڕەنسای لە مسلی هەڵۆ بازی باندی هیوا کەرکوکیا هەرچی دڵی دەخوازی خەلیفە عەلی بۆ شادن بەسلامەتێ ڕێبازی خۆشناوی یۆنانی لێی تێک نەچێ مەجازی بۆ سەرکەوت گەنجۆیە خوا عاسڵ کا مرازی سیروان کەرکوکیاتیا. ئەشهەدو بیللا شازی بۆ مەڕوان خاشیە لا نادا لە ڕێبازی بۆ کاک سامان میرانیە هێمن بی لە یەغازی. ئای جوانی وەک تۆم نەدیتێ و لە ناو فارس و ڕووسان خۆزگەم بەو شەوەی لێوم بە لێوی تۆ وەنووسان تێرم لە ئامێز گرتی بە کوێرایی عەبووسان دەیانەوێ لێکمان کەن ناکەس بە چەو جاسووسان ئامان قەت باوەڕ نەکەی بە قسەی زمان لووسان ئەوانن نە ئیسلامن نە قەومی عیسا و مووسان من و تۆ پێکتی دەگەین با بمرن بێ نامووسان با بمرن بێ نامووسان. ئای ئاوار و داد بە ماڵم دەناڵم بۆ بێکەسیم چارەی دەردی من ناکەن هەزار دکتۆر و عەشیم سازوان نورم لێ مەگرە دەترسێم بێ تۆ نەژیم ئەگەر ڕۆژێ نەتبینم سوێن بە قورئانی کەریم ئەو ڕۆژە پەرێشانم من لە خۆشی بێ بەریم دەوەرە بم دەرێ ماشێ هیلاک و ماندی و شەقیم هیچ جوانێکم نەدیتیە وەکو تۆ نەرم و عەلیم بۆ ئەیوب ساڵەیە مەردە وە شعورە قەدیم سامانی میرانی ئەو بەندەی دەکەم تەقدیم ڕێباز خەلیفانی هەم زانایە هەم عەشیم بۆ خۆشناو یۆنانیە هەم زانایە هەم عەشیم. ئای ئاگام لە خۆم نامێنێ کاتێ دەبینم لە ڕوو ئەو شۆلۆ دێمە ژوانێ لێوم لە لێ ئەوان بسوو خۆ دنیا خراپ نابێ شەوێکم لەگەڵ بن و وەڕز بووین لە تەنهایی خوا دەکا ببین بە دوو بۆچی دەبێ لێکمان کەن هەرچی سووک و بێ ئابڕوو لە دارەی ئەو دنیایەی تەنیا دڵخۆشم بە توو چی خزم و کەسی هەمە لێم بووینە دوژمن هەموو وەختە لە دین وەرگەڕێم ببم بە دیان و بەزوو دەدەم لە کرێ ماچەکت ونە گورگ و دارە توو بۆ عەیب ساڵەی چاو دەبڕمە چاوی توو ڕێباز خەلیفانی بە دڵ دەکەم یادی توو شادی سەرکەوت گەنجۆیە نەڵێ ئەمنی لەبیرچوو سیروانی کەرکوکی کوڕی تاریخ و مێژوو لەگەڵ مەڕوان خاچی یا خۆشحاڵ بن دوو بە دوو بۆ کاک سامان میرانی شانازی دەکەم بە توو بۆ سامان میرانی ئاه بە دڵ دەکەم یادی توو بە دڵ دەکەم یادی توو. ئای بەژن و باڵای هەڵچووم وەک چنار و لاولاوان لەبەر جووت مەمشی دەمرم دەڵێی هەناری ساوان چەندی لە باڵای جوانە و وەعرە و خەنە و خەپاوان دەڵێی قاز و قورینگە و لە دەور ڕووبار و ئاوان گەردەڕوا دەنجەی دەکا بە نازداوێ هەنگاوان هێرێ چاوم پێی کەوت لە نێزیکی باداوان جانتای کردبوو لە شانی دەڕۆیی وەک شەقاوان دوور بە دوور نیگام دەکرد ئاگرم گرت بوو لە تاوان سوێن بە دین و ئیمانم حیساب ناکە لۆ پیاوان بۆ سیروان کەرکوکیا هەرچی دەڵێی بە چاوان لەگەڵ ئەیوب ساڵەی بە دوور بن لە ئاژاوان ئەو زووتە مۆزایە لە ڕیزی شێرە پیاوان لە ڕیزی شێرە پیاوان. نەمکوژن نەمسوتێنن شەی لە جوانی نەشمیلم خوا دەکا پێم ڕازی بی با هەموو شتێک قایلم دڵدارم خۆشەویستم لە دەستی تۆ زەلیلم بە دڵ و گیان خۆشم دەوێی دوعا مەکە مقابیلم خوا دەکا تۆ بۆ من بی لە هەموو شتێ تەکمیلم لە تاو عیشق و جوانی تۆ پیری هات بەرەو پیرم ژیان بێ تۆ زیندانە تێیدا ئەسیر و دیلم لە زیندانی تەنهایم واز دەکەم قاتیلم لە مەیدانی هونەردا هەڵۆی شاخی قەندیلم لە بەند و لە گۆرانی هەر ئەوەیە دەلیلم بەعزێ کەس پێیان وایە بەسەر چووە موعدیلم شێ جێگام دەگرێتەوە بە چاوان من قایلم وەکو بەعزێ خانندان قەت ناڵێم بێ بەدیلم بۆ ئەم ساڵەیە وەعنەزانی ڕەزیلم ئەوەش سیروان کەرکوشی دانیشت لە مقابیلم سی مەڕوان خاچی دەیڵێ بەدڵ و گیان پێ قایلم بەدڵ و گیان پێ قایلم.